کی وزیرانی هریمون نرانی کرد بغداد شاری هولیر بر روی تصویری شکر اثر دوسیه نرکردنی نوتی هریمو بود جید وزار و تورده عراق سر جملانه کرد کانیش لسر و ریک کوتون لبغداد یک هلویز بند لسر آوبا بتانی پیوندیان به هریمی کردستان و هیا بتای بد پروژه قانونی بود جا. بەشداربووانی سیمینارەکە چەندین پرسیاریان ئاراستەی سەرۆکی حکومەت و وەزیرە پەیوەندیدارەکان کرد و پرسوڕا لە چەند پرسێکی دیاریکراودا ئاڵوگۆڕ کراو. پەرلەمانتارانی یەکێتیش سەرباری ئەوەی سازکردنی سیمینارەکان بە پێویست و گرنگ وەسف کرد. هاوکات بە پێویستیان زانی میکانیزمێک بدۆزرێتەوە لە پێناو خزمەتکردنی زیاتری خەزای خورمات و ناوسەدا بڕێنراوەکان. أم أرقامنا وأم داتانا كالعين حكومة هريم كردستان تواو بيتسواني ودعاتانا كحكومة اتحادي أما جي بيكاو ببردوام أي حكومة هريم كردستان بو تاوان باربكا كأودجي اتفاقك على سر قانوني نوتو غاز ولا سر شوازي بحسم كردني ملفي نود لنا وبوزادا بقشتي أو زانياريانية هبون زانياري بسودن وأكريا لماوي داهاتو دا إسفادي لي بكريا لو مناقشاتاني كالناو پەرلەمان ئاکری لەسەر قانونی بودجە. دیارە مەسەلەی خورمات و ناوچە دابڕاوەکان دابینکردنی پێداویستیەکانی گوزەران و ژیانیان ئەبێ هەم لەلایەن حکومەتی هەرێمی کوردستان هەم لەلایەن نوێنرانمان لە بەغدا. واتە ناوچە دابڕاوەکان ئەبێ بە دوو ئاراستە دعم کرێن، نەک هەردوو هەرێم و بەغدا تەماشاکەر بن لە ناوچە دابڕاوەکاندا. واتە ئەو خەڵکە خەڵکێکی لە مامەڵەکردنی هەردوولان لە ململانەی نێوان هەردوولا زەرمەندی گەورە خەڵکی ناوچە دابڕاوەکانە. بۆیە پێویستە کە سیاسەتێکی نوێ دابڕێژێ هەم لە مستەحەقاتی هەرێمی کوردستان هەم لە مستەحەقاتی فیدراڵی خەڵکی ئەو منتیقە لە هەموو سێکتەرەکاندا خزمەتگوزار بن و سوودمەند بن. ژمارەیەک لە ئەندامانی پەرلەمانی کوردستان و ئەنجومەنی نوێنەرانی عێراقی بەشداربوو لە سیمینارەکە ئاشکرای دەکەن کە لە میانی بەڕێوەچوونی سیمینارەکەدا لەلایەن بەرپرسانی حکومەتی هەرێمی کوردستانەوە چەندین زانیاری و بەڵگە و ڕێڕەوی گفتوگۆ هاوبەشەکانی نێوان هەرێم و بەغدا ڕوون کراوەتەوە. لە بەرامبەردا پەرلەمانتارانی یەکێتی سەرنج و تێبینی خۆیان خستۆتە ڕوو. یاسای نیوت و گاز لە هەرێمی کوردستان کە لە ساڵی 2007 دەرچووە وەگوتەی بەڕێی سەرۆکی حکوومەتیش کە ئەو یاسایە جێبەجێکراو پس بەو یاسایە دەبەستی لە سیاسەتی نەوتیە، بەڵام تەنها بەشێکی جێبەجێکراو بەش ئاساسیەکەی کە دروستکردنی یاسا کۆمپانیاکانە دروست نەکراوە کە لە هەمووی گرنگتر ئێستا نیقاشی لەسەرە لە نێوان وەزارەتی سامانە سروشتیەکان و شارستانی مەسەلەی دروستکردنی کۆمۆیە بۆ فرۆشتنی نەوت. ئێمەوە بۆ ڕوومان گەیان، بەڵام تا ئێستا ئەو کۆمپانیامان دروست نەکردووە کەوان نەوت دەفرۆشێت. ئەبێ ئەو فەقەرە هەڵگیرێ لە بوجە کە ئەڵێ اگر هاتو هەرێمی کوردستان 400 هزار برمیلی نار دەرەوە ئێمە بوجەکە یەڕین. ئەو برینی بوجە کارێکی ترسناکە و مەسیجێکی زۆر خراپە چ بۆ ئێمە و چ بۆ عراقەکانی بۆ هەموو لایە. کاتی ئەوان ئەڵێن حکومەتی هەرێم نەوت هەنار دەناکا یا حیساباتی ختامی نهێناوە، حیساباتی ختامی حکومەتی ئیتیحادی لەکوێیە؟ ئەی کولفەی و بەرهێنانی نەوت لە هەرێمی کوردستاندا لەلایەن حکومەتی ئیتیحادیەوە بۆ دابین نەکراوە. لە کاتێکدا زیاتر لە 40 دۆلاری بۆ بەرمیلێکی نەوتی عێراقی و بەرهێنانی دابین کراوە، بەڵام بۆ هەرێمی کوردستان ئامادەنی لە 15 دۆلار زیاتر دابنرێ. دوابەدوای سیمینارەکە لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بەشێک لە ناوەڕۆکی سیمینارەکەی خستە ڕوو. هاوکات لەبارەی داهاتی نەوتی هەرێمی کوردستان و شەفافیەت لە گرێبەستەکانی نەوت لەگەڵ کۆمپانیاکان و بەرهەمهێنان و هەناردەکردنی نەوت بۆ دەرەوەی وڵات ڕوونی کردەوە. ئامادەین لە ڕێگەی ئەو لێژنەی کە دانراوە داهاتی نەوت و گرێبەستەکانی نەوت بخەینە بەردەستی پەرلەمانی کوردستان بە مەبەستی گەیشتن بە شەفافیەت لە دۆسەی نەوتدا. پاراوهاب کانالی ئاسمانی کەرکووک هەولێر. عشیرەتەکانی عوبێد و